سڵاوتان لێبێ ئەم کاتە و هەموو کاتێکتان باش ئەزیزان و خۆشەویستانم لە پڕۆگرامێکی نوێی ژەمی ڕەمەزان گەڕامەوە لاتان ئەمڕۆ خواردنێکی جیاواز و هەروەها میوانێکی تایبەت میوانەکەمان ئەمڕۆ هونەرمەندێکی دەنگخۆش، هونەرمەندێکی گەنج، هونەرمەندێکی سەرکەوتوو، کاک دیار بەخێر بێی، فەرموو. ئەلۆ زیزە خان. بەخێر بێی. باشی حواڵت؟ بژی، سپاس. زۆر سپاس. هەتە دەست چۆنە؟ بەس باشی دەست زۆر نوێژم ناتوانم دەست نوێژمان تەوقە لێ لەگەڵ دا بکەم. بژێکە ببورە. بەخێر بێی. حواڵت باشی چۆنی؟ زۆر سپاس باشی؟ چاک. زە تۆ بەخێر ئێرە هاتی نەچمەوە سەر لاو. چاو. فەرموو. لێرە جوانتر دەرەکەوم. تخوا ئای لێ چاک. جوانتر هەر دەرەکەوی؟ خۆم هەر جوانم بەڵام لێ تۆزێ جوانترە. باشی شکور. زۆر سپاس. چاکم لەگەڵ سپاس. ڕۆژووا چۆنی؟ وەڵا باشین. لەگەڵ ڕەمەزانا چۆنی؟ ڕەمەزانێکی خۆش. ڕەمەزان هەموو کات جەوی تایبەتە هەموو ئەکید. کات خۆشە یانی کە ڕەمەزان تەواو بێ ئیتر هەموومان ئەها تەواو دوای جەژنە هەمووی سار کڕێک دەبێتەوە جەومان قوتی تێکەچێ نامینێ و وەنیە؟ هەمووی باشە گیان. ئێ، ئەمڕۆ شفتە دروست دەکەین زۆر پێکەوە باشە. شفتەت خواردووە بە تەئکیدی؟ ئای چۆن. ئەی خۆی یانی شفتە خۆری؟ شفتە برادەرینە. کفتە خۆری یا شفتە خۆری؟ کفتە خۆر و شفتە خۆریشم. هەردووکی؟ هەردووکی. زۆر باشە. ئێ، پێش ئەوەی بچمە لای خواردنەکە ئەوتم شفتاکەین ئەمەوێ باسێکی خۆتم بۆ بکەی دوای دەستکەین بە خواردن دروستکردنەکە. من دیارم دیار زاهیر دەرچووی پەیمانگای پزیشکی هەولێرم دکتۆر دیار ئەبێ بڵێم دکتۆر دیار دکتۆری چیت؟ مختبرم من ئیدی لەگەڵ ئەو شەخەریکی هوەریم تقریبا چەند ساڵە؟ حەزی بۆ پرسیارە نەبوو. ئەسا ئێستا من تەمەنی خۆمت پێڵێم. کاکە من 99 ئەکات چەند ساڵ؟ چەنیە؟ 99. تخوا بە جدی؟ والله پێتەوە دیار گەنجم. ئەرێ کاکە والله. ڕیشەوە زۆری کردووە ماشەڵڵا 50 لێ بێ. ساڵم بۆ ڕیشەوە. والله پێتەوە دیار نییە. نەبوو. نا ئێستا من لە تۆ گەورەترم. بەس من پێت ناڵێم چەنێکم. پێت ناڵێم. لەگەڵ ئەوە شاخەرێکی هونەرین. بەڵێ. هاوسەرگیریت کردووە؟ ناوەڵی ئەدی زۆر باش ئەخ هەی هەنێک هەیە هاوسەرگیری کردو ئەڵقە لە دەست ناکات ئەوە یانی ناوەڵا بۆ نییە زگورتیم الحمدلله جارێ بەتەمانیت ناوەڵا جارێ جارێ زۆر زووە نییە مناڵی جارێ بچووکم کورە جارێ با ئەی دە چی؟ ساڵ دیکە بڕوات ئەو کاتە دە خوا ساڵ نا ئەی نا چی یەک جاواژ نا لە مناڵیەوە حەزی هونەرم بۆ هەبووە بەڵێ لە عایلەیەکی هونەرین بەڵێ. هەموومان ئیتر تەقریبەن دوو ساڵێکە بێ زیاتر هەوڵ دەدەم و ئیتر پڕۆگرام و ئینشاڵڵا بەرهەمیش بەرهەمیش تایبەتە ئینشاڵڵا بێ لە داهاتووە و ئێستا ئەچینە لای بەرهەم و پرسیاری ترم زۆر هەیە زۆر باش. بەس جار پێم بڵێ سە برسیتە توینیتە؟ وەڵاهی ئەمڕۆ من زۆر توینیمە. منیش تۆزێ هەستەکەم توینیە تۆزێ؟ ئەی تۆزێ برسیت برسێتی نییە؟ نا نا برسێتی کێشەم نییە بەڵام توینێتی ئیزعاجە. من سەیکە کە خواردنەکە دروست دەکەم زیاتر بۆن و بەرامی خواردنەکە نا لێ بەسەردا ئیعتیادیە برزی کێشە نابێ برسی بۆ ترتە بێ. خواردن بەڵام ئاوە بینم ئیتر ڕێک ئەژنۆ مەشکێ. تخوا وەڵای منیش ئێستا ها قورگم وشک بوو لە توینی. دەی ئێستا پێکەوە خواردن دروست دەکەین زۆر ئەمەوێ باش. باسی خواردنەکە بکەم تۆ تا ئێستا شفتە دروست کردووە؟ وەڵاهی شفتە جارێکیان دایکم لە ماڵ نەبوو ئیتر لە سەفەر بوو. خۆت دروست ئا کرد؟ هەندێکیان بووم بەجێ هێشتبوو وتیان کوڕم ئەگەر برسیت بوو بە حازری ئا بەس ئەوەندە ناو سوورت قابێ کردووە. بەس ئاوهای لێ ئەکەیت و ئەیکەیت ناو ڕێنەکەوە ئەوە بە حازری دەستی کەوتووە. شتەکان حازر بوو ئیتر با بڵێین هەموو تەرتیب کرابوو ناو قاپێکی ئەوەنە بۆ خۆیان سەفەریان کردبوو ڕۆشتبوون ئیتر منیش بەس شەفتەکەم ئەکرد ئەها دووجام لێ کرد و ئەم کردە ناوی بە دەستم چڕ حازری کرد ئەوها کرد. باشە نەتەزانی کەرەستەکان ناوی چییە بەس ئەزانی شفتەیە. بە خودای ماڵەوە کە دروست یەکەن یانی لەگەڵیان نەبم ئەزانم با بڵێن کەرەویزە و پیازە و لەسەر لەبەر چاوتایە. ئەوە تەماتە خەوفی هەیە. باشە خۆشەویستان با بۆ ئێوەش باسی بکەم بزانم بزانین ئێوەش ئاوها دروستی ئەکەن چونکە هەنێک کەس هەیە پەتاتەی تیا بەکار ناهێنێ من ئەمڕۆ دوو دانە پەتاتە دوو دانە پیاز دوو دانە تەماتە و هەروەها ئارد و دۆشاوی تەماتە زۆر کەس هەیە دۆشاوی تەماتەشی تیا بەکار ناهێنێ و هەروەها سیری لەگەڵ بەکارێنێ من پێم خۆش نییە سیری تیا بێ لا والله ناخۆشە کاسی لە کوێیە نییە زۆر باشە عیبی نییە من کەرەوزی تیا بەکارەهێنم و هەروەها سێ دانە لەم چوار گۆشانە ماجی و هەروەها خوێ و تۆزێک بیبەری ڕەش و هەروەها قیمە قیمە ئەوە قیمەی چیە گۆلکە یا بەرخە ئەوە ئەوە ڕاوەستە چیە؟ باسی ئەوە هی بەرخە. ئەوە هی بەرخە؟ وەڵای داوای لێبوردن دەکەم. ئەوە هی گۆلکە. ئێستا پێکەوە ئەبێ یارمەتیم بی با زۆر باشە. دەستکێشت بەمێ. ئەرە وەڵا. ئینجا پرسیاری خۆش خۆشم هەیە با زۆر دەستکەین بە باش. خواردنەکە. زۆر زۆر باش. دیار نەڵێی من جوابی پرسیار نادەمەوە و خوا گەورەیە ناتوانم بزانین و چۆن ئەبێ. ئەبێ بوێر بیت. خەمت نەبێ ئەبوایە ناوم بوێر بوایە. باشە دیار تۆ چەند جۆر خواردن ئەزانی؟ وەڵاهی من خواردن خواردنە فاست فودەکان ئەزانم یانی با بڵێین ئەوەی حازرە کنتاکیە و وەلحاسڵ پەتاتێ و باینجانی سوورکراوە ئەو سوورکراوانە بەقەوەترین خواردن چی بۆ هێلکە و دروست ڕۆن. بەقەوەترین خواردنت هێلکە و ڕۆنە؟ هێلکە و ڕۆن زەڵاتەش. زەڵاتەش ئا. ئەمڕۆ زەڵاتەم بۆ دروست دەکەی؟ زەڵە بە سەرچاو. باشە پرسیارێک لەگەڵ شفتەیا زەڵاتە چۆن چ جۆرە زەڵاتەیەک ئەخورێ؟ لەگەڵ شفتەیا؟ بەڵێ. ئەخە وەڵا شفتە با بڵێین ئەو زەڵاتەیە ناکرێ وا ورد ورد دەکرێ ئەوە نا ئەی. تەماتەیە دانێی خەیارێکی لەسەر دانێی ئافەرین پیازێکی وەڵاهی لەسەر ئەمە دانێی. ئەمە یەکەم خواردن خۆرە یانی لە باشە خواردن ئەزانین سەیکە ئەبێ ئا قاش قاشی ئا کەی. ئا بێجگە لەوە ئا قاش قاش ئەوە خۆ خۆ ساقی نا مەبەستم سماق وەنێکی بە زەڵاتەی ورد نا ورد. نا نا یانی ئا قاش پارچە قاش پارچە ئا بەڵێ. سماقی بەسەراکەی بەس ئەبێ نانەکە نانی تیری بێ. برسیم بوو بخوا. باشە ئا سەیکە سماقی بەسەراکەی ئا لولی ئەدەی جوان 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 ماستاوێکی لێرەیە. وەڵا ڕاست دەکەی ئێستا ماستاویش حازر ئای ئەکەین. عەمرێ من ئای. باشە ئەمە لێرەوە دانێم. چی بکەم من نازانم. تۆ ئێستا هیچ مەکە جارێ من جارێ پرسیارت لێکەم ئەزای باشە شفتە وەڵای سوورکەیتەوە ها؟ نیوتت شفتەم سوور کرۆتەوە ئازانم بابە. تۆ شفتەکە سوورەکەیتەوە من باش ئامادەیەکەم. باشە کە ئەوەیەکم بدەنێ قاپێکی ئەوە دەمن ئەوها بۆچیتە؟ ئاوی تێکەم ئیتر ئێ جارێ تەرتیبات بۆستە پەلە چییە؟ جارێ زووە دەی. زۆر پەلەتە بۆستە پرسیارم هەیە. دەی. دیار تا ئێستا چەند بەرهەمت کردووە؟ چەند کلیپت کردووە؟ کلیپ لە ئێستایا خەریکی کلیپێکم تەقریبەن لەوانەیە ڕیکۆردێکی مابێت بەڵێ. ینی بەرهەمی تایبەتی خۆم نەبووە بەڵام ماوەیەکی کەمە ئیشەڵا بەرهەمەکەم ئاوازی کێیە؟ ئاوازەکە فۆلکلۆرە و تێکستی هەر فۆلکلۆرە بەڵێ. بەڵام کەڤەرێکم کردو بە شێوەیەکی مۆدێرن ئیشەڵا یانی یکەم تازەت کردووەتەوە. تازەم کردووەتەوە بەڵێ. ئافەرین زۆر باشە. ئیدی بەم جۆرە. سەرکەوتوو بیت. سپاس. باشە بەینت لەگەڵ delivery چۆنە؟ delivery وەڵی باشین. یانی خواردن زۆر ئەرێ وەڵا ئۆردەرەکەی؟ ئیتر دای خواردن هەمووی بووەتە برادەرم تەلەفۆنەکەم ئەوەنە دای کاکە خوا هەمووی فڵان. ماڵتان ئەزانێ ئا وەنیە؟ هەمووی ماڵمە هەر ئێستا ئەگەر delivery ش داوا نەکەم ئێ. پێش ماڵمان دێن ئەگەر بچێتە ماڵێ دیکە لە دەرگا دەڵانی کاکەوە خواردمان هێناوە ناچێت توێ ڕۆ لە بیرت چووە. هەر بە جدی؟ باشە ئەرێ دایکت لە وەڵا. ماڵە خواردن دروست ناکا؟ با لە ماڵ خواردن دروست نەکا یانی نا شەرت نییە لە ماڵ بەڵام ئەچمە جێیەک یان لە کاتی دەواما بێ یان لە جێیەکی ئەو کاتانە بەڵێ. داواکەم. کێ لە ماڵەوە خواردن دروست دەکا هەر دایکت؟ هەر دایکم ئا. کەس یارمەتی نادا تۆ یارمەتی نادەی؟ وەڵاهی نا وەڵا من ئەگەر جارێک ئا سفرەکە ئەگەر لە دوای ناخواردنەوە سفرەکە ئین کەم هەڵی خەمەوە تا هەر ئەوەندە هەر یارمەتی هەر ئەوەندە؟ زۆرە. ئێ ماندووبوونە. باشە کە بچیتە مەتبەخ بتەوێ خواردنێ دروست کەی دایکت ناڵێ بێ زەحمەت بچۆ دەرەوە؟ ئەگەر ئێرە خواردن دروست کەم تێکەدی ئێرە پیسەکەی. نا وەڵای دایکم بەس ئەڵێ کوڕم بڕۆ بڕۆ سێ و مەنجەڵە بکە بزانە قوڵت ئینجاڵم قوڵت قوڵت قوڵتی قوڵتەدا قوڵتەدا قوڵتی ئێ. ماوە شتێکی وایە. نا نا ئەوە دێ. هەستەکەم باشی باشی شتە زانی شتت بەخوای پێیە هەن شتت هەندێک پێیە. شتە زانم بەڵام ئیتر ناوێرم بڵێم ئەو ئازانم ئەو ئازانم چونکە ئەترسم دایکم بڵێ یەڵە وەرە وەرە مەتبەخیش کە. باشە دیار من ئەتوانم ئێستا داوای شتێک بکەم بڵێ. گوێم لێت بێ سرودێکی ئاینی زۆر باش. گۆرانیەک بە دڵی خۆت چی گۆرانی بێ پێشکەشەکەی؟ سرود بێ چییە؟ ها بە دەمی هینەوە ئیشکردنەوە خۆشە گوێت لە شتێک بێت بە دڵی خۆت. باش. وەکوو نەیکون کونا جەرگم لە چاو هیجرانی تۆ بۆیە بە سۆزی نەی دەسووتێم و بە نەغمەی نەی دەناڵێنم. ئەمانەی موتریبی مەجلیس بە حەقی تاری ڕۆحانی بەڵا بێ نەغمەکەی سازێ کە ئاوی ئاوری هیجرانە. ئەتۆ ئەی عومرەکەم ساقی ئەتۆ ئەی عومرەکەم موتریب پەیاپەی بێنە سەنگونەی دەمادەم بێنە پەیمانە. بە تیری خەمزە بملاوێنەوە زوڵفم لە گەردەن کا بەسەر هاتوومە مەیدانت. بە دڵ بۆت بوومە نیشانە. ئەی سەرکەوتوو بیت. ئەزیزم زۆر دەست سپاس خۆش. چاوەکەم دەنگ کاکەم خۆش ئەوە دا هەر ئەنێم سەرکەوتوو بی. لەسەر تەمام ئیزنتان بەس ئارە ڕەحەتی خۆت. وەڵای بێزاری کردم ببورن. نا نا دیار دەنگت خۆشە. وەنیە؟ تازە وەڵڵا زانی؟ بەخێر وەڵڵا بێیتەوە. دەنگت خۆشە. بەخێر بێیتەوە بەخێر بێیتەوە. باشە دیار جان. با هەر چکە گۆرانیەکت وت با پرسیارێکت لێ بکەم. بەڵێ. live music ئەکەی؟ live music نەوەڵا نایکەم. نایکەی؟ عەفوەن ببورە. چەنێکە خۆڵەکە ئەکەوێ؟ بەڵام جاری وا هەیە لەگەڵ برادەرانە ڕێکەکەوێ ئیتر ئەچینە جێیەک کۆبینەوە یاخود لە کافێیەک لە جێیەکی ئەوها ئیتر دەست پێکەین ئێمە خۆمان. هەستەکەی هیچ هونەرمەندێک ئەتوانێ بژێوی ژیانی بە live live بکات؟ یانی ئەتوانێ بژێوی ژیانی بژێوی ژیانی ئیشێکی تر نەکات هیچ شتێکی تری نەبێ تەنیا live بکە؟ تەنها live بە خودای ئەتوانم بڵێم ئەو نا ئەویش چۆنە ئێستا من وەکو خۆم ڕاستەکەی چکە لە بەرەوەی بخۆم خاوەنی ئیشی خۆمم لە مستەشفا داوامەکەم حکومی و داوامێکی ئەهلی زۆر سپاس ئیتر ئەتوانم بڵێم پێویستم بە پارەی live نییە ئەو هونەری کەوا من ئەمەوێ ئەو هونەری کەوا من ئیشی لەسەرەکەم حەزێکی خۆمە ڕۆژێک لە ڕۆژان ئەیهێنمە قیمە ئیشاڵڵا بەڵام وەکو پارە پەیاکردن من نا وەکو داهات پەیداکردن پێویستم بەوە نییە پێی. باشە ئەگەر دکتۆر نەبووی تا live music دەکرد؟ ئەرەوەڵا ئەرەوەڵا ئەم کرد. یانی ئاساییە. ئاساییە ئا یانی ئەزانی چۆنە شتێکی خراپ نییە بەلاتەوە. بزەبت ئەوانی کەوا خاوەنی پیشەی خۆیانن ئەوانی کەوا خاوەنی ئیشی خۆیانن لەگەڵ ئەوەی هونەرەکە ئەکەن پێویستیان بە پارەی هونەرەکە نییە. مەبەستت مەجالەکەیە مەبەستت پارەکەیە؟ یانی لە ڕووی چیەوە؟ لە ڕووی ئەوەی کە مەجالت نییە بچی live ەکە نا بکەی نا یا نا پێویستت بە مەسەلە پارەکەی مەجال نییە؟ ئەوە نییە با بڵێین live ەکان عادەتەن شەوان ئەکرێ شەوان مەجال هەیە بەڵام پێویستم بە ئەوەی نییە ئەگەر با بڵێین تو ئەوڕۆ سبەی تووشی live ێکیش بووین نەڵێی بڵێ وەڵایی تووش وەکو دیار بوویت؟ ئا یانی تووش بووین نا مەبەستم ئاخۆ گوێ ڕاگرە ئا. من جگە لەوەی کەوا ئیشەکە ئەکەم لەوانەیە ئەمڕۆ ڕۆژێک لە ڕۆژان live بکەم بەڵێ. بەڵام ئەو قسەیە ئەو قسەی من نەبێتە هی ئەوەی کەوا بڵێین دیار live ەکە بەبێ بەرامبەر ئەوە نا تێگەی لە مەبەستم ئەمە لەوانەیە ئیشەکەی خۆم بکەم خەڵک کە داوای live م لێکا یانی عەفوەن داوای live م لێکا بۆیان ئەکەم بە سەرچاو ئەوە کێشەیە. سەرکەوتوو زۆر بیت. سوپاس حەیات. بەتەمای یارمەتیم دەی؟ وەڵاهی ئێ تو شتێ بڵێ کاکە بڵێ ئەوە وەرە بکەم. ئەو پەتاتەیەم بۆ لە ڕۆن دەدا. سەرچاو. ئافەرین دەی. ئەی بژیت وەڵا لێی دێ. وەڵای موهیمە. باشە حەزت ئەکرد چ بەرهەمێک کە ئێستا باوە و خەڵک ئەیڵێتەوە هی هونەرمەندێک بێت هی تۆ بوایە؟ زۆر گۆرانیمان هەیە بە بەردەوامی لەسەر زاری خەڵکە و بە بەردەوامی سناپی پێواکەن و ئەیڵێنەوە و حەزت ئەکرد چ بەرهەمێکی تۆ بوایە؟ چ بەرهەمێکی من بوایە؟ ڕاشکاوانە پێمان بڵێ. بەسەرچاو ئێ من دایم ڕاشکاوم. هەستەکەم. ئیتر ئاگرین دڵشاد بەرهەمێکی جوانی هەیە ساعت چەندە زەحمەت نەبێ ساعت چەند ئەویان ئەتوانی کۆپلێکیمان بۆ چاوان. بڵێی؟ چاو خۆش بێ. کورە من چاوم وەڵای ئەوە ئەو من پیازەکەم کرد پەتاتەکەم دا بە تۆ. ئەخر ئەو ئەو لێ ئەو بەڵێن لێ بزانە داتەوە من چەند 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 ڕێز لە میوان ئەگرم دڵم نات پیازەکەت ئەو دەم. تەعزیبە زەحمەت نەبێ ساعت چەندە زەمەن لای من ڕاوەستاوە لەو ڕۆژەوەی ئەوم دیوە بیرۆشم لەدەستداوە زەحمەت نەبێ سەعات چەندە زەمەن لای من ڕاوەستاوە لەو ڕۆژەوەی ئەوم دیوە بیرۆشم لەدەستداوە سات یەک ساتە و ڕۆژ یەک ڕۆژە نە دەگۆڕێ نە دەسوڕێ بۆ خەڵکی ساڵ دێت و دەڕوا بۆ من ڕۆژێک تێناپەڕێ بۆ من ڕۆژێک تێناپەڕێ. کوا ژمارەکان کوا ڕۆژەکان ساتی من تیای نەماوە لەو ڕۆژەوەی ئەوم دیوە چرکەکانی ڕاوەستاوە کوا ژمارەکان کوا ڕۆژەکان ساتی من تیای نەماوە لەو ڕۆژەوەی ئەوم دیوە چرکەکانی ڕاوەستاوە ئاخ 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 زەحمەت نەبێ سات چەندە زەمەن لای من ڕاوەستاوە. دەست خۆش دەم خۆش سەرکەوتوو بی تەبعەن ئەزانی چی ڕێزم هەیە لێرەوە ڕێز و سڵاومان هەیە بۆ کاکە ئەگرین ڕەشاد بەرهەمێکی جوانە بەس کە ئەڵی سەعات چەندە ئەها برسی مام هەیە بزانم سەعات چەندەکەی بانگەدا سەعات چەندەکەی بانگەدا ئەو گۆرانی ڕەمەزان گوێت لێبێ ڕێگە مری سەرکەوتوو بیت سپاس حەیات. دیار گیان تاو با خۆم بەردەوام بم ئەوەیان دەست خۆش. تێکەڵەکەینەوەیان دوایی. ئافەرین ئافەرین وەڵڵا کابانی بەخوا کابانی. کابانی کوڕ. کارە وەڵڵا شێفم بەس ئەوە با با دایکم نەزانێ کەوا کابانم بە قورعان دوایی. باشە با تۆزێک بۆ بینەران باسی خواردنەکە بکەین لایان ڕوون بێتەوە خۆشەویستان پەتاتە و پیازەکەمان لە ڕندەدا ئەوە بە هەولێری چی پێڵێن؟ ڕەندە. هەر ڕەندە؟ باش ئەوتم نەک ناوێکی تری هەبێت. باشە. ئێمە و ئێوە. ئێمە و ئێوە. ئێوە. ئەمە قیمەکەمان ئامادەیە ئێستا ئەوانەمان لە ڕندەدا کەرەوزەکەم ورد کردووە تەماتەکەش لە ڕندا دەین هەستەکەم ئەم پەتاتەیە بەسە نیوەی ئەو پیازەشم کرد زۆر باش تەماتە ئێستا ئەبێ تێکەڵی کەین. ئەها باش بێنەوە ئەوە دەمن. گۆشتەکەی ها گۆشتەکەمان چەند تازە و فرێشە. گۆشتەکەمان تازە دەی و ئەوە فرێشە. تێکەڵاو کە وتم وەڵایی گۆشتی وەڵایی چییە؟ گۆشتی گۆلکە. گۆشتی بەرخە. گۆلک. گۆلک. گۆلکە زانی چییە؟ ئا لە مانگا بچووکتر. باشە ئێستا ئەم قاپە بێنینەوە سەیرکە ئەبێ ئەمانە هەرچی پێوەیەتی بیکەیتە ناو قاپەکەوە ئیقتسادی. چونکە خەسارە بێ نا وایە. گوناحە و خواردنە خەسارە وەڵا بێ ئەکید ئەرێ وەڵا. وەنیە؟ ڕاست. باشە دیار تۆ حەزت بە خواردنی ڕۆژهەڵاتە یا ڕۆژئاوا؟ ڕۆژهەڵات و ڕۆژئاوا یعنی ڕۆژهەڵات و ڕۆژئاوا کاو خواردن فەرقیان چییە ڕۆژهەڵات ڕۆژهەڵاتی خۆشترە ڕۆژهەڵاتی خۆشترە ئەرێ وەڵا باشە چ خواردنێک لای تۆ زۆر زۆر خۆشە لای یعنی من حەزەکەی هەموو خواردنی ڕۆژ بیخۆی هەموو ڕۆژ بیخۆی لێی بێزار نابی هەموو ڕۆژ بیخۆم زۆر بێزار نابم وەڵاهی کفتە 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 زۆر زۆر ئەی برادەرم بۆ لە لەگەڵی دوور کفتە دروست کەین یاڵا چوزانم ئەوە کفتەی چی کفتە کامەیە بۆستا ئا کفتە هی بڕێشە کوبەش هی برنجە نا کوبە نا کوبە ئێ ئەزانم تۆ مەبەستت کفتەیە کفتەیە ئا ئینجا بەڵێ کفتەی هەولێری هەیە و کفتەی کەرکوکیش هەیە من هەولێرەکە کفتەی ناڵێم سلێمانیش هەیە بەس کفتەی سلێمانی حەلی نییە حەلی نییە کفتەی سابونکەران نازانم وەڵی نەمخواردووە بەڵام نەتخواردووە ئی کەرکوکی خۆشە ئەوە خڕە ئا ئەو کفتە نییە ئەوە گۆشتە گۆشتە و کەمێ ئەوە بڕوشوشتیان بەس پێ کفتەی کردووە ئێوە ئەوەندەیە ئی کاکە ئەوە کفتەی ئێمە ئەوەندە گچکۆکە ناسکۆکە هی ئێمە هی قشتۆکە ئێمە ئەمانەیە پڕی گۆشتە و هی هەر ئێمەش پڕی گۆشتە تۆ ئی تۆ کاک بڵێی ئێمە ئێمە ئاخر زۆر کەرەوزی هی تێکەین ئێمە زیاتر گۆشتی تێ کاک بۆ هی ئێوە زیاتر گۆشتی تیا ئاوایە پێمان سەی نەکرد چ گۆشتێکم بۆ هێنایەوە بەس بۆ هەردووکمانە وەڵڵاهی برامەوە شتێ چاکە ئێستا کفتەی ئێمە یا ئی ئێوە ئێمە و ئێوە ئێمە و ئێوە ئێمە و ئێمە یا ئێوە ئێوە وەڵڵاهی کفتەی ئێمە وەڵا کفتەی ئێمە کاکە دە ڕۆژێ کفتەی ئێوە دە ڕۆژێ ئەوەندەیە دە ڕۆژێ بۆم بێنە منیش بۆت دێنم بزانم بەسەر کفتەمان چاو ئی کامیان خۆشترە تۆ کفتەی سلێمانیت نەخواردووە سەوتت نەمخواردووە نییە نا وەڵا نەمخواردووە بڕۆ کفتەی سلێمانی بخۆن جاوەرەوە کاکە دە بۆم بێنن جەماعەت بزانم بەخوا لە هی جەماعەتی کەرکوکیش سلێمانی خۆشترە هی سلێمانی جەماعەتی سلێمانی با بۆم بێنن هیچم نەخواردم من بۆم بێنن چیە بچۆ بۆ خۆت بیخۆ بۆم بێنن تۆ فێری هەر شتت بۆ بێنن بە ئایا حازری وایە کاکە تاقەتم ئەڵێ نییە بۆم بێنن بە حوکمی یەکەوە تاقانم نامەوێ ئەوە بکەم باش با دەرچین لە مەوزوعی خواردن زۆر برسیم بوو باری برسیان بووە پرسیاری شعر و مەعدت لێ بکەم ئێ منە بۆنی پیاز بێ باشە دیار تۆ شعرەکانت کێ بۆت ئەنووسێتەوە؟ شعرەکان ڕاستەکەی من ئەو گۆرانیانی کە ئەڵێمەوە یاخود فۆلکلۆرە یعنی من cover ئەەکەمەوە گۆرانیەکان کە تا ئێستا کەس شعری بۆ نەنووسیوی؟ یا شعر شعرت لە هیچ شاعرێک وەرنەگرتووە؟ شعر باوکم شعر ئەنووسێ بەڵێ. حوکمی مامۆستای زمانی کوردیە ئیتر حەزی بە شعر و ئەو شتانەیە جاری وایە سەرکەوتوو بێ تێکستم ڕێز بۆ و دانێ سڵاومان هەیە بۆی. چاوەکەمی ڕێزمان هەیە. ئەویان گەورەیە ئەوە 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 من نەم کردووە سێکە پارچە گەورەیە باش تەواو؟ ئیتر ئەوە دەبێ بەر بیدەخۆم بۆ، بی بەر بێ بۆ. بخۆم دیار کێ لە ئاوازدانەرەکان ئاواز بۆ دانێ بە بەلاش یانی بڵێ ئەوە دیاری منە بۆ تۆ هەر ناتەوێ ئەڵێ کاکە هی تۆم ناوێ ئاوا. کاکە لە لەو هەرا هوریایە نەجاتم دەن بە قوربانتان بم. بڵێم نەڕۆمەوە. ئەرێ بە قورعان. ڕەشنەوە و شت و ئەم لاولا نییە جوابم بەرەوە ئەگە جوابیش نەیتەوە کاتی بەربانگ ها ئەو مێزا بینی لەسەر ئەو مێزە بەڵێ. پیازێک سیرێک بیبەرێکی تیژ شتی قورس نا تیژ نا پیازیش نا بۆستە پیازیش نا ئەم شتانە نا بۆ تەکەم بە سوپرایز ئەمانە چیە ئاسانە. ئەنی احتیادی جواب نەدەمەوە؟ نا وەڵا احتیادی نییە یا ئەوەتا بڵێ ئەو شتە ئەخۆم کە لە کاتی بەربانگ بۆم دانی یا ئەوەتا کاکە جواب ئێوە بەرەوە. شایەت بن ئەو شتە ئەخۆم لەسەر دەستی هەموو جەماعەت. هەرچیەک بێی خۆی؟ هەرچیەک بێی خۆم. باش ئەبێ ئەزانی ڕۆژۆکەت بۆ؟ ڕێک بۆ بشکێنی یەک دەقە ڕۆژۆکەت بۆ ئاشکێنی؟ ڕۆژۆکەت بۆ ئاشکێنی؟ ئەخە کامیان؟ چ شتێ؟ ناڵێم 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 سوپرایز ئێستا لە مەتبەخەکەم شتێکی تایبەت دروستەکەم ئاوا ها بیخۆیتەوە. بزانە ناو سەلاجە ئەو شتانە نا چی نا نا بوو؟ نا وەرە بە یارمەتیت سەلاجی من نەکەیتەوە عەیبە بۆت سەعبەتەکەم ئێ بەس کاکە شتەکە ئەخۆین خیرۆسیان شتەکە ئەخۆی ئا. باشە با بڕۆم پرسیاری تر ئەی گیان ئێ شتەکە ئەخۆی دیار لەگەڵ سرودی ئاینی بینت چۆنە؟ سرودی ئاینی باشین. دە سرودێکی ئاینیم پێشکەش کە دە جەوێکی ڕەمەزانانە با دروست کەین. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا إلينا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. ئەی دەست خۆش دەم خۆش سەرکەوتوو بیت. زۆر سپاس. ئەوە بۆیە نەمهێشت لەبەرئەوەی ئاوی دابۆوە دوایی لە کاتی سوورکردنەوە ئیزعاج دەکا با ئەو مەعلوماتەشت هەبێ. وەڵای ئەوە مەعلومات بوو ئەزم خۆشترین ئیش حەزم بەو میکس بەو کردنەیە تێکەڵ بەو ئەرە کردنەیە؟ وەڵای گەلێ حەزم لەوەیە. ئەوە چی پێڵێن میکس کردن؟ میکس کردن دیار میکسێکە. میکس کردن ئەوە تێکەڵ کردنە تێکەڵ کردن. میکس کرد ئێ میکس میکس شەر تێکەڵە. میکس شەر تێکەڵە بەس بە زمانی ئینگلیزی. ئافەرم میکس کردن. باشە ئێستا کەرەستەکانمان لە ڕەندەدا و لەچکەکەشم تێک چووە جەماعەت ئەوە باشە ئینجا ئێستا کەرەوزەکە تێکەڵەکەین حەزی لە میکس کردنە کاک دیار حەزم لە فەرموو میکس میکس کە کردنە میکس ئەمە حەرەکاتەیە ئاواکەی وەڵا لێم نایە لێم نایە بێنە کاکە بێنە لێ بزانم لێ بزانم کام کامیرا چیت تۆ وەڵا لێت دێ چۆنە غەزەف بەس بەردەوامە بە جایەکی دووباری مەکەوە باشە ئینجا دۆشاوی تەماتە بۆستە کە ئەوەم دانان جا دەستکەوە بە میکس کردن میکسەکەین بۆ خۆمان ئێمە میکسکە. میکس ئەمە عینەک. ئەتوان بە ئارەزووی خۆتان خۆتان ئەزانن چەندێکی پێویستە چەندێکی پێویست نییە هەستان کرد توان زیادی کەن هەستان کرد توان کەمی کەن و ئەتوان هەرتیاشی نەکەن یانی نەک. بەکاری نێنن بەڵام من حەزم لێ لەبەری ڕەنگی خۆشە بێ و تامی زۆر تایبەتە بێ وەڵاهی بۆنی دیار زۆر بزانم خۆشە. ئەزانی ئەو ئاردە بۆ کرێتەوە شفتەیەوە ئۆ کورە تو پرسیاری پرسیاری شێفانی لە منەکەی ئەزانی مەبەستم ئەو یانی دیار فشەمە حەرام. پرسیارەکان دێ ئەوە بۆ ئەوەی ئەو شفتەیە توند بێ یعنی بۆ ئەوەی ئەها ئەوە نەبێتەوە چی نەبێتەوە؟ هەڵنەوەشێتەوە. ئافەرین چۆنە غەزەب پێیەتی قسەی پێیە چۆنە؟ زانیاری پێیە ئێ چۆن ئێستا دایکت لە بەرنامەکە بتبینێ لە ماڵەوە هەر شفتەت پێ ئەڵێ دروست وەرەوە دەکا. ماڵ وەرەوە ماڵ بزان چۆن ئیشت پێکەم وەرەوە ماڵ باشە باشە. ئێ، ئەمە خوێیە بەڵێ ئەمە خوێ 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 دیارەوە خوێ خوێ ئەوەش ئێ، تۆزێک بیبەری ڕەش بوو بەکارم هێنا دیار من زۆر حەزم بە خواردنی سوێرە تۆش وای؟ نەوەڵایی وەسەت هەموو شتەکان وەسەت. وەسەت بەس ئا بێ خوێ بێ تام هیچ نا. نا بێ خوێ نا ناڵێم بێ وەنیە خوێ. دە بەو دەست و پەنجانە دەوم بۆ لەتکە. وەی بابە. چییە توندە؟ خۆ ماجیەکی وەندەیە. ها، تەواو، تەواو. وەرە بزانین کامان زیاتر ئەبی کەمە توندە. نای وەنیە؟ نە نە بزانین بزانین بەس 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 بزانین کێ زووتر تەواوێکە. کە ئیشم کردووە لە ماڵەوە. دەست پێ بکە. باشە دیار تۆ وەک ئالەت چی ئەژەنی؟ من چی ئەزانی؟ ژەنیاری عودم. عود؟ ئا. عود ئەوەیە؟ نا عود ئەوەیە. ئەزانم بە سەعبەت. ئەرەوەڵا عود عەزبەکەم و ئێ بۆ عودت نێناوە؟ بە خودای بڵێم چی نازم لە فکرم نەبوو. بڕۆ بۆ ماڵ خۆتان. بڕۆ بۆ ماڵ خۆتان. وەڵای من پێم هین نەکرا نەشکا. تۆ بردەوە لە تو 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 بۆ منافەسە مەکەی کاکە تو ئەی هەوە من هیوایەتم منافەسەیە. نەک ئەخر ئەرش منافەسە. دۆڕێ ئەرش دۆڕێ نا. دوایەوە با من قەت نادۆڕێم. ئەی ئەوە نیە تازە دۆڕێی. نا ئەوە دۆڕ ئەگەر ئێستا بمەوێ ئێساوە هەمووی لە دەکەم وەڵای بەس ڕاستەکەم زۆر تاقەتم توندە نییە ئەڵێم با ئەو بیکات. خۆی مێوانە با با یارمەتیم دا. باشە دیار پرسیارت لێکەمەوە لەسەر شفتە شفتەکە ئێوە ئاو تەماتەی تیا بوو دۆشاوی تەماتە سوور بوو یا سپی بوو؟ سپی بوو. نا ئەی دوای کە چۆن بیرەکە؟ ها ڕاستێ. زەرد بوو شین بوو ئێستا عادە سوور بوو نا نا چی بوو؟ ئەخە نا نا ئێستا عادەتەن ئێستا ئەوەی تێکەی با بڵێین با ئێ. تەماتەکەی تێکەی ئەرێ کاکە ئەوە زۆر توندە ئەو پارچە گچکانە دەرەکەم وەڵا. پێی نەکرا. ئەخە زۆر ئەخۆ دوو. ئێ. نا زۆر سپی سپی نابێ ئەوە نا. ئەو تەماتەی تێیە و تەماتەی سوور تێکەن سووریش نابێ. نا نا ئەوە ئەزانی چییە با پێت بڵێم ئەوە تەماتەی تێکەن تەنیا ئاو تەماتەی تێ ناکەن. بزەبت ئا ئافەرین. تەماتەکەی ئەو تۆزە سوورایی ئەداتێ. ئافەرین. ئەوە لە هەولێر ئاوا دروستێکەن وەنیە؟ ئافەرین بزەبت. بەس من نازانم وەڵای بە گشتی لە کەرکووک نازانم چۆن دروستێکەن بەڵام من هەر لە مناڵیەوە ئاها خواردوومە و تامی زۆر خۆشە تاقی کەرەوە بزانە وایە؟ دوایی ئێستا نا بۆستە با سووری کەینەوە. بۆنێکم بۆن بۆنێکم بزانم وەڵای زۆر خۆشە بۆنی بەخوا کابانم. دیار بەڵێ. قەت چوویتە بۆ ماڵێک بۆ شوێنێک خواردنەکەیان ناخۆش بوو بڵێی ئەوە چیە دروستان کردووە و ها قسە بکەی؟ وەڵاهی بە حوکمی خۆم زۆر ڕقم لەو عادەتەیە کە خاصە ینی هەر لە بەردەوام بە. نەک لە ماڵی کەسانی تر لە ماڵی خۆشمان بەڵێ. شتێک ئەگەر ناخۆش بێ یان کەم خوێ بێ بێ خوێ بێ ئیتر ئەو کێشانەی هەبێ قسە ناکەم ینی چونکە شتەکە بڵێمی ئەوە نییە تاوەکو قسەی لەسەر بکەی ینی ئەگەر اینجا چ جایان خوانەکە لە ماڵی کەسی دیکە قسەی ئەڵێ چی چی ئێستا بۆ ئەڵێ لە ماڵی ئێمە ئەوها چ جا لە ماڵی کەسانی تر شتێکی وایە والله نازانم نا تێنەگەیشتی کەسمان لێک تێنەگەیشتین ئێ ئەو یعنی زمانە تێنەگەیشتم. لە ماڵی خۆمان ئەوە ناکەم ئا. لە ماڵی خەڵکی ئێ کەس ئێ ئێ لە ماڵی خۆمەوە ناکەم لە ماڵی خەڵکی تر هەر نایکەم ئافەرین ئا ئا مەبەستەوەیە. ئێ بالضبط لە جوان. ماڵی خەڵکی تر یعنی ئەوەش هەر کێشەیەکە بێت شتێکە بۆ باس بە کەم زیاد بێ بڵێ ئێ، ڕۆژێک لە ماڵەوە داوای تشریبم کردبوو زۆر زۆرم برسی بوو ڕۆژی جومعە بوو تشریبەکەیان دروست کردبوو کە هەستام لە خەو ڕێک چوومە سەر سفرەکە سەیرم کرد تشریبەکە بێ خوێیە ڕێک دەسم کرد بە گریان و لە ماڵەوە ڕۆشتم. لەبەری زۆرم حەز لێ هەر بە جدی یانی ئەگەر خواردنێک حەزم لێ بێ و بە دڵی خۆم دروستی نەکەن یا ئەگریم یا توڕابم بەس ئەوە لە ماڵی خۆمان. لە ماڵی خۆتان. ئا نا لە شوێنی ئێ تر باش ئەگەر شوێنی ناخۆشیش دیکە. بێ ئەڵێم یاخوا دەست و چاوتان وەڵڵاهی خۆش بێ. ئافەرین ئەوەم بەدڵە. ئێوە نییە؟ ئەوەم بەدڵ نا منیش لە ماڵی خۆمان هەندێ بۆڵە بۆڵەکەم جاری وایە هەندێ خواردنی ناخۆشە بێ ئەڵێم کاکە وەڵای ئەوە ناخۆشە ناخۆمەوە. ئەڵێی؟ ئا ئەوە ئەڵێم. ئەی باش. دوایی باشە دیار دایکم با تۆ نەڵێ. بەینت لەگەڵ سەیران چۆنە؟ ئۆه زۆر برادەرین. کام زۆر سەیران؟ برادەرن؟ سەیران بچی بۆ سەیران خواردن دروست بکەی ئاگر سەیران سەفەرکردن مەبەستت نا؟ نا سەفەر دەخەوەتە سەیران سەیران خوایە بێ کام سەیران بڵێ؟ سەیران لە لای من سەیرانی دەشت و دەر و شوێنە سەیرانگایەکانە. بەڵێ. سەفەر بۆ بۆ دەرەوە دەرەوە ئەڕۆی. ڕاستە. بەڵێ. لەگەڵ سەیرانا زۆر زۆر برادەرین. زۆر زۆر برادەری؟ ئا. چی ئەکەی لە سەیران؟ وەڵاهی لە سەیران لە سەیران لەگە برادرانە کە ئەڕۆین ئیتر باشە. ئەڵێ کاکە ئەتوو هیچ مەکە بەس دانیشە گۆرانی بڵێ و ئەگەر لە پیاوەتی خۆم جارجار بچم کە گۆشتە برژێن ئاوا بە باوەشێنەیەکەم. من دەنگیشم خۆش نیە پێم ئەڵێن کاکە تۆ هیچ مەکە بزانم ئەزانی بۆ؟ بۆ؟ هەموو ئیشەکانیان لێ تێکەدەم بۆی تێکەدەی. پێم نەڵێن شت بکە. ئەی بۆ لێرە ئیشەکان ئاوا جوانە؟ مەتبەخ خۆمە ئێرە کاکە وەڵای گوێیان لێ بێ ماڵەوە ئێرە مەتبەخی خۆمە. ئەکید ئەرێ وەڵا چیەوە. ئێستا تاوەکەمان گەرمەکەین کاکە دیاریش شفتەمان بۆ سوورەکاتەوە منیش سەیرێکەم و پرسیاری لێکەم. زۆر زۆر باش. باشە؟ باش. ئەوە چی نوقستانە؟ ئارد. وەڵا زیرەکی. کورە بابە من. وتم بزانم ها کورە بیری بابە. مێنێ؟ ئێ کەم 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 باشە؟ باشە. ئافەرین من بەس ئافەرین. قیاسەکان نازانم یانی بەس. خۆ وەڵای خواردن دروست کردن قیاسی ناوی بە قیاس خواردن دروست کە وەڵایی من لای من شێف نییە ئەبێ بەخوای. خۆت دەست و پەنجەی خۆت بزانێت چی ئەوێ چی ناوێ. کاک هیچ عەیبی نییە سەوەندە تەواو یەک سینگ بەس. سە من هەستەکەم خوێی کەمە خوێ من نا هیوایەتم نا خوێ. زۆر زۆرت پیا کردووە. نا بەخوا. ئەوە ئاوەکەی وەنیە؟ بەڵێ بۆستە بۆستە بۆستە. بۆ بۆستە خوایە با تازە تۆزە بە خوێی تەواوەتی تر بە بکەین تەواوەتی بەسەریا. تخوا گەلێ زۆرە وەڵاهی زەختمە نا نەفرێنم. من هەستەکەم با سوێر بێ قەیچێکە. دیار با یەک کەوچکی ئەی تریش بابە تێکەم. ڕۆ. میکسکە بە قوربان میکسکە براوە ڕێزەکەم. میکسکە میکسکە کاکە میکسکە بابا ئەرۆڵە وەز ئەوە. باشە تا ئێمە ئەو میکسەکەین و بەشێک لە شفتەکەمان سوورەکەینەوە ئەچمە ناوبڕێک و دوای حازرکردنی خواردنەکەمان یەینەوە ئەگەڕێمەوە لاتان. لاتان. ئازیزان و خۆشەویستانم دوای ناوبڕەکە گەڕامەوە لاتان سفرەی ئێمە ئامادەیە بەڵام کاک دیار جوابی پرسیارێکی نەدامەوە بۆیە من لە بیرم نەچووە زۆر شکر شتێکم بۆ ئامادە کردووی دوای ئەوەی ڕۆژۆکەت شکان ڕاستەوخۆ دوای خورماکە بێوە بخۆی ئەخ کاکە بخۆمان ئەتوانین ماندووین. ئێستا یارمەتیەکت بەم ئەتوانی جوابی پرسیارەکە بیتەوە ئەگەر جواب نایتەوە هەر سزاکەی خۆت وەرەگری یعنی ڕەسەن دوای خورماکە ڕێگە و شتا خۆی کە من ئامادەم کردووە وەڵاهی مشکلەیە بە قورعان جواب بەدیتەوە ئاخر شتەکە چییە بزانین تیژە ترشە ناخۆشە ترشە تیژە بەهاراتە هەموو شتم تێکەڵاو کردووە سرکەیە خەل پرسیارەکە ئەهین بوو وتت چ ئاوازدانەرێک ئاوازدانەرێک. ئاوازێکت بۆ دانێ گەر بێ بەرامبەر وەک دیارێک پێشکەشتی بکە ئینجا هەڵی نامەوێ ئەوها ژۆنیە نامەوێ نامەوێ ئا نامەوێ کاکە وەڵی ئەی خۆم داوری بوو نەکەم. سە ناو ئاوازدانەرێ دانێ کە بوونی نییە ئەڵێ فڵانە کەس نە ئەو عەبدول کەسانی کە جەعفەر ناوبانگیان هەیە عەبدولسەمەد. کەسێک بێ ناسراو بێ لە لای خۆمان کە لە کوێ کاکە ئەو شتە بێنە بە بیخۆم. ئێ خۆی جارێ بانگی ئەرێ نەداوە وەڵ ئێ با چاوەڕێکین دوایی باش تووشی با مشکیلەم ئەها مەکە. هاکە هاکا بانگی دا با من ئەوەکەم بێنم. کاکە حەلێکمەوە بدۆزنەوە بە قوربان تا بۆ ناکرێ. سەیرکە. ئەی بابە ڕۆ. ئێستاش هیچ نەبووە ئەتوانی پەشیمان بیتەوە سەیری کە بۆنی کە ئەو شتە بە خۆت مەکە جوابم بەوە زۆر باشترە یانی چییە ناوێک بڵێ. ئەی بابە. ها پڕە سەوزەڵێ. ئایسا ئا ئەبێ هەمووشی عادەتەن گشتی بخۆیەوە نییە؟ وەڵڵاهی زۆر گوناحاوی ئەوە خوا. والله مشکلەیە بە قورعان. وەڵاهی ئەوە من والله بوومایە مشکلەیە. وەڵاهی ئەوە من بوومایە جوابی پرسیارمە دایەوە. نا بوێر ئاخر بە ئەزانی بوێر. چۆنە خۆی ئێستا ئاوازدانەرەکان یانی هەمووی با بڵێم ئەتوان بڵێم ئیتسالم پێکە پێیانەوە هەیە یان برادەریمان هەیە لەگەڵ ئەوانی کە ئاوازیان بۆ دائەنەن هەر برادەرایەتیم لەگەڵیان هەیە ئیتر کە بڵێم فڵان کەس یان فڵان کەس فڵان کەس ناکرێ. مشکلەی من نییە ئەبێ پێم کاکە بڵێی ئەی فڵانە خۆ. کەس چ ئاوازێکت بۆ دانێ جوابی نادەیتەوە خێرا کە خەریکە بانگەدا. ئەی خۆمۆ. ئەی خۆیتەوە؟ پەشیمان نابیتەوە؟ نا. تەواو. تەواو. دوا قسەی کاک دیارمان وەرگرت. ئەی خۆمۆ کاکە ئەی تۆ خواتەوە. بەسەر شتێکم لێ هات. ئەوەیە. خۆشەویستان کاتی بانگدانە سفرە و خوانی هەمووتان ڕازاوە بێت ڕەمەزانتان پیرۆز بێت دووبارە و ڕۆژ و نوێژی هەموو لایەکتان قبوڵ بێت دواوتەی کاک دیار وەرئەگرین و دەست ئەکەین بە ڕۆژوو شکاندن و خوای گەورە ڕۆژی هەموو لایەکمان قبوڵ کات تاعەتی هەموو ئامین لایەک یا رب. قبوڵ کات ئیشەڵا مانگی پیرۆزی ڕەمەزانە بێتە بەر شەفاعەتی گوناحەکانمان ئەوانەی کەوا لە ڕابردوو کراوە دەستی هەموو لایە خۆش بێت دەستی دەستی تۆش خۆش بێت ستافمان خۆش بێت خێر دەستی هاتی کەناڵی دیمەنی خۆشەویست دەستان خۆش بێت دەستی جەنابت خۆش بێ ئەزیزیت ئازێت کێشا و ئەزێتی منیشت دەبم ڕەمەزانە خواردن دروست کە و یاڵ یاڵ خۆش ڕەندەکە لێ قەیچێکە بێ با ڕۆژێک شتێکی جیاواز تاقیکەیتەوە نییە بالضبط دەستان خۆش بێ یاخوا هەر هەبن ئیشاڵڵا بیهێنی و بیبەی هەرێ خۆی. وەڵاهی دەست خۆشی مەست خۆشی ئەوە نایخوا. هەروا پانەکەمەوە ئەمن کاکە دەست خۆش بێ ئەو لە ئەو لە نایخوا هەر لە بیری خۆی. هەر ئەیخۆی ئەیخۆی. ڕۆژۆکەت بشکێنە فەرموو. مایەتیان تەواو بووە. بانگی داوە. جەماعەت پێیان وتم بانگی داوە. بە ناوی خوا. یانی ئێستا دوای ئەوە یەکسەر ئەوە بخۆمەوە. مشکلەوە. فەرموو. باشە ڕاستە ڕۆژەکە ئێستا؟ شکان ئێستا توانی بیخۆیتەوە یەک بە تەرتیب کردوومە. ئێستا ڕا من ئەو شتانە دەرەکەم ئەو زەنجیفیلدان نا ئەوانە دەر نا نا بی بیخۆی خۆشیەکەی لەوەیە. باشە توانی یەک جار یانی هەمووی نەخۆی بەس یەک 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 ئای دان. ئێست سەرکێشیەکەم یانی هەموو شتێک ژیان خۆشە بە سەرکێشی. وەڵا خواردی وەڵی لە نوکەکەی بوو پێت بڵێم مەیخۆ لە نوکەکەی بوو پێت بڵێم مەیخۆی بە بۆنی مانگی ڕەمەزانەوە ئەو ئۆفەرە دەدەمێ بەس وەڵی هێشتا ژێرەکەشی ماوە. تا خۆ جان. ژێرەکەش ناڵێ بەس. شەربەتێک بخۆ. ئەرە وەڵا. تەبعەن شفتەکەی ئەو ناخوازم. هیچ جوان نەبوو شفتەکانی ئەو ئەوەندە بوو. بەخوای ئەوەندەی لێزانم. ئەوەش شفتەکانی من بوو بەڵام هەر نەیتوانی بۆم سوورکاتەوە بە جوانی فەرقی ببینن ئیشی کچ ئیشی کوڕ. ئینجا شفتە لەگەڵ نیسکێنە خۆشە لەگەڵ ماستاو یاخود دۆ لەگەڵ تەماتە و بیبەر و لیمۆ و ئەم تەرتیباتانە بە هەمان شێوە ترشیاتیش من زۆرم برسیە جەماعەت سفرە و خوانی هەمووتان ڕازاوە بێت تا پڕۆگرامێکی تر ئەگەڕێمەوە لاتان خواتان لەگەڵ.